بنای خوای بخشنده و مهربان، دوستانی بارز، هاوریانی خوشویست، شوتان باش. زور زور خوشحالم که در فتح کتر دروس بو بیشتین و خزمتتان بارزان. لسر وعده که امرو کردو منو که ساعتی هشت بگین خزمتتان، توزی تاخیر و کشه اینترنت نایلی، همیشه و که خوی بگین خزمتتان، اما سی جرحاتی نو بریا. هیوادارم امجره بردوام بین، وای خزمتتان امرو وکو حلکوتیک وکو ریکوتیک من بو به طاقتی تکی مالو خزانه چوینه درو لسر سراوی روانسر لپالی قلعه دوای او دیمن روانسر من تماشا کرد بر من کرد دو روانی من جماعتی کی زور خریکی گمه کی کنی میجویی کردین که سرنج راکیشو چوین لوینه لایو یک من کردو دمه تقیق تکی او برزانه و روانی من اوی برز زور پی خوش حال بون چند کس یک پیوندیان کرو تیان تخواه شیکاری یکی لسر بکه منیش هرچی بیرم کردو و گمه کلتوری و بابتی کلتوری زور من هست که ابی شیکاری لسر بکری به طیبت هر کس لروانگه خوی و روانگه من روانگه که درون ناسی که ملایتیه جارو بر لایکی چکین بلای درون ناسی اخلاق و درون ناسی پرورده و بشه که جوک و بشه جان و آبوری خو من که بش در این تیه دمه تقیه که تیه اکن بلام استا من لبر اوی که دوستان یه جن کامنتکان قفل بکم اجازه بفرمون کامنتکان جاره قفل اکن تاب زنین کامنتکان دوای لبرد نکم جاره قفل اکن لبر اوه حجمی بابتکه زیاده نبی ولی منی تک ندا و قسکان بر لاریدا نمانوا. هر باو بناو امشو گرک منه لسر هلماتان، زقان، میشان، مشیان، هلماتین، بیلان، پولان، قلمان، شیشان، دگمان، مورگان نازانم چتانه کی زوری پیژن له هر جګه یک بناوی کنه سره له ولاتی اما له پاو جوان رو روان سره په زقانو هلماتان له بعض جګه هلماتین چی پیژن هلماتین تینی چی پیژن څه اکین من دو سه چتواله مشک مال سره بابته اویش له ایوارو خلقیا بهج میله خصمت تنا یک کین روی زوانه که ام گما امکایه چنیک لزوانی ایما تیایا بشتاری اکاتو چنیک اتوانید لزوانی ایما دولمانی دروس بکا یا اگر لا بچوات ام گمو او وشانه تایبت بم گمس لزوانی ما لا بچوات آیا لرو لاواز ما نکاد لروی زوانو یعنه اما نه هر بو گما بو هر چتیک هر کرسیک هر چتیک لجیانی ایما اخلقیت لا اچوات نامینیت گم ابیت ابی وکو خمخوری زوانو کلتوری نتو کمان چاوی لیبکینو بیری لیبکینو اما یک بشیه بشی کی تری بابتک بشی درون ناسی کوملایتی سی هر گمه یک هر کایه یک بو خوی لروی کوملایتی و چند لیهاتویی تایبت دروسکات اتوانیت روخه نروید، بزوی نروید، هاندروید، یارمتی کاروید و چطانک لو روه لیوی چه باسکین و بشه کش بشی آبوری و جیانی خلقه کس خلقه که تقاعد یا بازنشستگی و خانه نشین بونی نیه چون پیاوی که اداری نیه کسی که پیر بوه خانوی پیران نیه یا حل خانوی پیرانه، مالی پیرانه یا کسی که ایشو کاری نیه و بخلی بطاله تیت در خم دایگریت کات بیکاریکانیان ابی چون پرکینو من چاوروانم بابتک بتوانم با کرتی زو بیجمی و تاوبه برواب کن هرگیز بیرم نکرو لم بابتانه بیم خزمتی او چت بنوسم وتم حلکوت یک وای کرد هرچی بیرم لیکردو اروانم ام بابتا اتوانی دیان شوی ایما وکو شونشینی پرنکاتو هر قصه لیبکینو هر تواونوی امشو وکو تاقی کردنو یک با پلو آوا بدهی با ملی آوک با بده آوا ملی
مزروعه وکو کیلگرا باسیک اکین اگر روانی من پیتان خوشو لکامن تکان دواتر داینن داوای دریجه کن یجن دریجه بده بم بابتا لسری بدوی منیش با پیتوانای خومو دوستانی که هستیارن زانیارن گرنگ بویانم بابتا اتوانن یارمتیم کن کومک بکن و دولمن بوین و بتوانین ام بابتا دریجه پی بدین جاره لسر دریجه داینی هیچ بر یارکم نیه بلام خوم روانیم روانیم با یک دهنشتن و یک شو نشینی رنگ هر فقط دری همانه کمان کردویت و زور ماوی بیجین و نوتنی هم خساری کمالایتی بیت و هم بطاقتی کش للای او دروس بکا با کس نیه باسی بکا هرچن اما وکو بیجی اختصاص و تایبتی و پسپوری من نیه لسر امبابت کلتوری لیه قصاب کم بلام ام بشی که عرضم کردن ادال درون ناسی من لسری باسا کم ایتر ادالو زانست کانی اوکی لسر کسانی تر من اچم سر بابتا که خوم وکو اگر بیجین بابتا که چیه علا اراوا دست بیه کم پندی پیشینانی کردی اجه اولی چلو آخری چلو مدلم لی رنگ زور کسی گیسا هر نزانی چلو کامو آخری چلو کامو که اولی او چلو کاز اصلا چلو کامه لکردواری خو منا قدیم زستانیان کردو و سی بشو بشه که اولی که چل گوره و چل روژیان بوی اجمار دیانو ام بشه ایتر سردو سوله دست پی اکاو پاییز دو ایتی و بارین دست پی اکاو چل بچوکیش دوی او چون بچوکو نیوی او بیست روژیان بودانا یعنی دو مانگی امروی وکو بیجی بروارکان و تقویمکان اگر تماشا بکن دو مانگ من هست یکی که نیجن پی بفرانبار یکی که نیجن پی ریبندان شست روژن ام شست روژه چلی او چلی گوره و چلی چی او چلی بچکله یعنی دی ریبندان که امرو بو او روژه سه قدیمانو تیانه روژه کی زور خطره هورو هلاو بارین و زقم و ساردی و سوله کی واسه لهر ولاتی ملی هس پی آتی تن بی لی مدن نرچین لبوران نمینینو جانور نتن خوار رق نوانو او خلکیان لی تو قانو کردیان پندی پیشینان اولی چله و آخری چله مغلم له آخری چله اکات دیر بندن اولی چله بو چله بچوک کچی امرو خور گرمو خور تاو و کردی جن تقی کلاشه تقی کلاشه یعنی زوی وشکو کلاش لپی لتربونی کلاش هورام یکی کجیرکی لپرو دروسکری و بسیر میک حالا پیشتی و یکاو اگر باران دیب دا پروکا آوسی و سیرمکه کشیتی و کلاشکه حالا گره تو او تایبت مندیه که کسی کلاشی بی لوشکان ای کاتا پی اگر زمسان تقا کلاش وی انی نواریه و داخل اولی چلو آخری چلو تقا کلاشو او نه نواریو اما وکو روژه کی بهار با سیران ورزی کرونا و بطاقتی کی زورا حتی ندارو کچی دیمان خلکی کی زور لو نوزوی وردانه که ابه ایسا بفرو یخ شی کاتو گرمای روش او بوات میشکی زوی که او یخ کردنی شو زوی که حل تکینه وای لیب کات گش دانو گه اکتیا برویت و اوان زقانی انتیا کردو نزقیان اچقی و نپلیچی ندریا بحرو چوین بولاین اوی که کروناس و بعضی چت برچاو نکره لآخرو باس یکین ابی برچاو بکره اگر نکره بداخه و بو نکره اویش ولای میگره که و پرسیاره که تایبت کاتبو اویش ولای مدینو ولی اوی کریا برخه لسر کسکان من نتوانم او رخنه لسر کس لابوام و ایتر ابی کسی که خوی حال بداد او رخنه لسر خوی بچاک کردنی کرده و پراستنی خوی لابواد اما یک بشو لقصکه اولی چله و آخری چله مغلم لکچله و آخرکی چی تقکلاشو اما دامن لملی بیاشوش و ملی ملپالگانه چو چوین روانسری چو لسر قلی پشتی سراو دانشتین و خلکیش من واینه بینی ایتر قدیمان لام وقت قدیمان لام وقتاو تیانه او نبور باریه کسانی که کاروانیان کرده کی کاروانی کرده کسانی که لهورامان
خواردەمەنی زستانیان وەکوو گەنم و جۆتەوە ئەو ئەوان توو گوێز و ئەو شتانیان بوو قاتریان لێبارە کرد و ئەکەوتنە ڕێ بەرەو ناوەی دەشت و مایەشت کە لەوێنە گوێز و هەنجیر و ئەو شتانە کە بوویان دۆشاوی تو ڕبی هەنار و ترشە هەنار و ئەو شتانە بوون لەوێ بیگۆڕنەوە بە گەن و جۆ و حتا بەعزی وەخت بە ئاڵف بۆ حەیوانەکانیان کە قاتر و ئەسپیان لێبارە کرد و ئەهاتن و ئەچوون بۆ کاروان لە ناوڕێی کاروانە جاروبار ناڵی ئەسپێک دائەکەوت دواتر بەهار وەختێ هەوا گەرمیە کرد و بەورە تاویاوە و تاوسانە ئەیانڕوانی ناڵی ئەسپێک واوە سەر لەقی دارێک و زۆر یەژن لە بانەوڕێ لە سەریەم شتانە ڕووی داوێ نیشانەدات بە بەرزی دارێک بەورەواری بۆیە ئەیان و ئەوڵی چلەو ئاخری چلە مەدە لە ملەو و وەکوو بێژی سەختی ساڵیان بووتە ئەیان و ناڵ بە لەقی دارۆجێ ئەمێنیت. ئەویش پندێکی تری پێشینیە بەڕێزان تماشای ئەم شتانە بکەن ئەگەر ئەسپ و ناڵ نەمێنێت ئەگەر بەور و هەڵاو و سەرما نەمێنێت دیارە ئەم پەنی پێشینانە زۆرێکیان بێمانە ئەبن و ئێمە لیان تێناگەین. ئالێرا گەرەکمە باسی گرنگی زوانتان بۆ بکەم وەکو نوکتەیەک کە ئیمڕۆ لە زەقانە زۆرێ لە وشەکانی زەقان بۆ نەوەی نوێ هەر زۆر زۆر بێماناس و ئەگەر شاعیرێکی کۆن حەماسەتێکی نەتەوەیی زانستێکی ئەخلاقی کولتوری خوێندوێتەوە و بە دوو دێر شیعر باسی کردوێت وشەکانی گوم بوێت و مانای نەدۆزرێتەوە شعرەکەش ئەخرێتە لایەک و زانست و هەستی نەتەوەی و ئەخلاقی و کولتوری شاعرەکە و نەتەوەکەیکی هەر بە وەسیلەی نەوەی نوێ و نەبیرە و نەدیدەی نەتەوەکە ئەخرێتە لاوە و باسی ناکرێت. زوان وەک یەژنی زوان جێگەیەکە بۆ هەڵگرتنی ئەزمون و تەجروبەی گەورەکانمان وەکوتی ئەوەڵی چلە و ئاخری چلە مەدە لە ملە. ئمڕۆ ئەوە بارشت و باران کەم بووەسەوە کە ئەگەر بە زانستی ئمڕۆ باسی بکەین خەتاکەیە چواتە خەتای گەرمبوونی هەوا خەتای ئالوودەبوونی ئاوەکان خەتای سوختە فوسیلیەکان ئەوانەی کە بنزین و ئەو شتانە ئەسوزێنن خەتای پلاستیک و خەتای زۆرێ لە کارەکردەوەییەکانی بەشەر کە غەڵەتن لە ڕووی ژیان و ژینگەوە ئیساوای کردگە ئاسمان کونابووە زەوی گەرم بووە سەهۆڵ و یەخەکانی قوتبەکان ئەتاوێت و ژینگەی بەشەرەکان لە زۆرێ لە کشوورەکانە ئەبێ بە ژێری ئاو و ئەبێ جێی بێڵنوە چتی زۆر کە پێویست ناکە بێژمی ئەوەندە بێژین زوان جێگەی ئەو سەرهاتانەسە وەکو پند وەکو نووسین ئەنووسرێت ئەوێتە ئەدەب ئەوێتە کردەوە و مەناسکی ئەو خەڵکە ئەوێتە علم ئەوێتە فەرهەنگ بۆ خەڵکێک و لە ناوی زوانەکەیانە هەڵە گیرێت بۆ نمونە ئیسا زۆرێ لە ئێوەی بەڕێز ئەگەر من بێژم گۆشتە گیرە و وسە و پزە و علمۆتکە چییە؟ هێوە هەر بڕوانە کە نەمانە ناوی مورون و لە زوانی کوردیە ئێمە لە مناڵیا قسەمان پێکردێ لاگیرە و پۆیلە ئیستا ئێوە پێی یێژن قژگیر و نازانم گوڵی سەر و پاپیۆن و ئەو شتانەی ئەنە نەجیەکەیەوە ناوە کوردیەکانیێسی لەبەردەستی ماوە نەماوە جا ئەگەر شاعێرە دانشەوە بەڵای مەعشووقەکە یا شعری کوردی بێژێ و باسی چاوڕشتن و باسی سورا و سپیاوی کرد و دوایی گەیشت بە قژی کە چۆن بە لاگیرە و بە پۆیلە و بە مورەکانی ملی بە پزە و شەوە و گۆشتەگیرە و وسە و ئەمانە خۆی ڕازاندەسۆ ئەم شاعرە هەر شێتە چوون ئێمە و ئەزانین نازانین چیەژێت لە حاڵێکە ئێمە وەکو نەوەی ئەو شاعێرە زوانی گەورەکانی خۆمانمان گم کردگە بۆیە لە هەژاری خۆمانە ئەو شتەکە ئەتوانین ناوێکی کوردی لێبنین ناوێنین پاپیۆن ناوێنین مروارید ناوێنین شتانێکی تر کە پێویست ناکە ئیسا من لێرە ئەو شتانە شی بکەم و زوان پڕە لەم شتانە ئاداب و مناسکی ملەتێک ئێوە چۆن نێژن جەژنی نەورۆز چۆن نێژن جەژنی قوروان چۆن نێژن جەژنی ڕەمەزان هەر کامێکیان تایبەتمەندیەلێکی خۆیانیانە جەژنێک ێژن پێی نەورۆز هەچی وەکی جەژنی قوروان نییە جەژنێک ێژن پێی جەژنی ڕەمەزان کوێی وەکو مەسەڵەن جەژنی نەورۆزە
هەر کامێ تایبەتمەندێکی خۆی هەچتێکی تایبەت بە خۆی واتیا کە ئەوێتە کولتور و مەناسکی ئەو ملەتە وەختی ئەو چدانە لەو ملەتە ئەدزی ئەی شاری تۆلێی ئەی ڕوخێنی ئەی گەنێنی پشتی تێەکەی نایەڵینەتەوە کە خۆی تماشایی بکات بۆ نمونە من هەرم ئێوارە لەو ڕۆنسەری بە ڕێزەوە لە زۆرێ لە شارە کوردیەکانە بینیمە کەسێک بانگی دایکی یا میمی یا خاڵۆی یا پووری یا مامی خۆی کردێ ئەمووی وترێ دایی وترێ هەتا بینیمە بە بابەی و تێ پاپا من نازانم ئەگەر بە چوار جوار بزانی بانگی بابە بکەی دەست و خۆشێت پیرۆز بێت بەڵام حتمەن یەکەمینەکانشێ بابەوێت لەولا ئەوسییانەکەی تر فێر بووی جارێکی تر لە باسی زوان و کولتوری کوردیا باسم کرد لە خزمەتتاناوتم ئەگەر ماسیەک زۆر زۆر خۆڵ بدا لەبەرەوە قینیە لەوە کە ماسیە حەز ئەکا مار بێ لێی بتۆقن خۆی بکا بە مار ئەبێ بە مار ماسی ئیتر نەمارە و نەماسی کەسێک لە هەر نەتەوەیەکا من بۆ هەمووی نەتەوەکان ڕێز و حرمەتم مەز بە ئەندازەی خۆیان و خزمەتەکانیان و جیاوازیە کە هەسیان تەکی یەکتریا هیچکێ ناتوانێت بێ ئەوە تۆ ڕازیویت بوویتە سەخاوەنی زوان و دایک و باوک و ناو و زێد و خاک و نیشتمان و ئەوانە حەزی چیلێنەکەی تازەینی تۆ سخۆ ناگۆڕێ چی لێ بکەین بەڵام ئەگەر گەرەک توێت حەزی لێنەکەیت و لە ملی خۆتی بکەیت تۆ نابێتەوە ئەگەر دای لە ژێری بۆ هەرکێ بڕۆی لەوێ بەغەڵی ئەسڵ نیی بێتۆ بۆ لای خۆچمانی ژن ڕێوی لە کونی خۆی هەڵبگەڕێتەوە گەڕە بێت بەرد لە جێگەی خۆیان قورسە تۆ بە مناڵەکە جاتی بێژی بانگی مام بکە یەژی ئەموو یەژی نازانم شاید ئانکلیش بێژی شەوت و شاید بە تورکی شتێتر بێژی من نازانم گلەی لێ ناکەم وەلەکانە لە هەقل کوردیەکەی پێ فێر بکە لەرا کەسانێکە بە ئامدیا بە غەیری ئامد زوانەکەیان تەرکەکەن ئەی شارنۆ لەبەریەوە ئایبیان لێتێ خۆیان بنوێنن خۆیان بە بندەس و دەرەجە دوو ئەزانن جلەکەیان ئەشارنۆ زاتیان نیە لەبەریان بکەن ئەوانە منێژم بەشدارن لە ترۆر و کوشتنی کولتور و ئاداب و فەرهەنگی نەتەوەکەیانە و زوانی نەتەوەکەیانەکەنە زوانی بندەست کتێب و نووسین و مێژووی زوانی نەتەوەکەیان کە لە دوورۆ هاتیە ئەیسترنۆ و زیاتر لە دژمن وەکو تەوری دوولەخۆ ئەبنە دژمنی نەتەوە و کولتور و ئاداب و ڕسوومیان لەم ڕێگەوە تێمە ناوی زەقان زەقان هەلماتان یا هەلماتێن کە من ئیمڕۆ بینیم ئەک یەک دنیا من بەرەو دوا چوومەوە لە تەمەنی 50 ساڵ ئەو ژوورە یەک ڕاست 40 ساڵ گەنج بوومەوە چوومە دوا بیرەوەریەکانم هاتەوە زۆر چتێ لە بەرچاوم لاچوو زۆر خەمێک نەما زۆر شادیەک ڕووی کردۆ تێم شیشان مانەکرد قەڵەمان مانەکرد دگمان مانەکرد ئاخر شیوشەی شکاو چی بوو ئێمە کۆی کەینە و لەسەری تا ئێوارە ڕاڕوان بکەین کێژێ قومارمانەکرد ئێمە قومارمان نەکرد ئێمە بێتاقەت وین بێتاقەتی خۆمانمان دەرەکرد قەڵەمێکی تازەمان بۆیە ئەمان کرد بە دەلەتەوە تا بێژن قیمەتی ئەم قەڵەمە یەک چڕە دوو چڕە وەکو بێژی یەک دلارە دوو دلارە یەک ڕیاڵە دوو ڕیاڵە قەڵەمێکمان قیمەت بۆ دانا لە ڕووی بەرزیەکەی ئەمان ڕوانی قەڵەمەکە بەرزێ ڕەنگە زووتر لێ بدەن ئەمان بڕیوە کورتمانە کردەوە قەڵەمێکی سیاچڕمانەکە دە قەڵەمێکی دووچڕ قەڵەمە دارینەکان کە پێمانە نووسی چوومە ئەو دنیا چوون بە لای ئەو کەسانە وتم زام ئەمانە گەمایەکەن چەنێ لێزانن چوون بەرەو لای کەسانێکە بە تەمەن بوون لە تەمەنی خۆم و ژوورترا ڕوانیم ئەوانیش زۆریان لەبیر چووە نازانم کێ ئەم گەمەیە تازە خستێسۆ گڕ زۆری خستێسۆ بیریان زۆر شتێکی خستێسۆمان ئێمە مەسەڵ بە ئاخر نەفەر بێژین چی لێوا بە ئاخر نەفەر یەژن قڕاڵ قڕە کە یەژن کابرا قڕەس یانی ئاخرە کابرا قڕاڵە یانی ها لە بنی بنۆ ئەو ئاخر کەسێکە ئەگەیەتە بەرەو سرە پێیەگێت کە تۆ چوویتە نانەوایی یەکسرە گرت ئەتوانی بێژی قڕە کێس یعنی ئاخر نەفەر کێس هەرکێ بوو تۆی ژوایتە پشتری و ئیتر قڕە خۆتی یا قڕاڵ خۆتی ئەمە وشەیەکە لێمان دزیا و نازانین کەیش دزیا و کەی تەواو بووە بەڵام ئەگەر ڕۆژێک لە شعری شاعیرەکە ببینین ئەشێ بگەڕێن بەردوای هەمبانە بۆرینەی مامۆسا هەژارە ئەترسم لەوێچە هەموو وشەیەک نەبێت چون زوان دەوڵەمەندتر لەوەسە پیاوێکی زۆر زۆر مەزن وەکو مامۆسا هەژار توانی بێتی گشتی کۆکاتو ئەمە تێمۆ سەر زەقان بەڵام جارێ پێش لە زەقان بچنە سەر دەروونناسی کۆمەڵایەتی دەروونناسی کۆمەڵایەتی باس لەوە کە
درون ناسی لسر انسان کارکا بتاک کومل ناسی لسر کومل کارکات با کومل درون ناسی کوملایتی انسانک لناو کوملگات مشاکات انسانک وقتی والا ناو کوملگات چیه کات لخلوتا خوی جوری ترجی که حتا کوملگا هم کوملگا ببونی حتنی امو گوره هم ام ببونی کوملگا و زوری لکرده و رفتارکانی خوی اگوره اما اثری اما لسر کوملگا کاریگری اما اوچه کاریگری کوملگاست لسر ام ام دوچته اویتا خوی او هیچ انسانک وقتی تیتا کوملگا نه کوملگا که ایتر کوملگا که جاران بیه نه انسانه کهش انسانی تنیایی بید یکی لو جگل انسانی لکو اکاتو پال یک تا پیکو رفتار بکن کردو بکن هاو کاری بکن رقابت بکن مسابقه بدن مشارکت بکن هاو فکری بکن فکریان بخنه سر یک سینرژی بکن زوری لکارکانی کوملگا جیب جیب بکن اتوانید مردو مردن وید ججنکان وید آداب و رسوم و داب و نریت کوملایت یکان بید یکی کچیان اتوانیت کایکان بید یکی لکایکانیش اتوانی زقان بید لزقانا بدانه بدوان دوان لدوان سیان چوار پنج یا به شوی گروهی و تیمی و گروپی اتوانین و یکو مسابقه بدهیم رقابت بکنیم که برکیب کنیم و بمشوی بین ناوی کارکی کوملایتی و کتیای مشارکت ها رقابت ها هاو فکری ها هاو رازی هست هاو نوایی ها سینرژی ها حتی پویایی گروهی جموجولی گروه که چون یک چمککانی دیاری اکات چون یک چمککانی او جموجوله داویلی بردن که من ام موبایل خاموش کم چمککانی او جموجوله دیاری اکاتو دستی تعداد قانونی که هر گمیک با خوی یاسا و شعور و رسمی که هست ابه برچاو بکرید قواعدی که ها بو خوی اخلاقی که از ابه لو گمه ها فیل نکی درو نکی بران بر کلاو ننی تسری لجگه که ابه صلح بکی لجگه که ابه گزشت بکی و بطایبت لزقانا چینی نوی نیو حتی نوی را بردو اگر نمردون باوایش ممکنه بی لزقانا که و زقانه که امرو من بینیم تمنی شست و تمنی نیزیک به 20 سال تیایا پیکا و گمیه نکر گفتگوی که زوره که امرو بداخوه لشو نشینی کانا پیاوه 6 سالکان کس قصه انتکانا که بطنیا اچنا سوچه که که بینا بری چو قصه بکن اجن قصه کانی کونه و بدرد نخوه امیچه لروی کومل ناسی و درون ناسی و درون ناسی و کوملایتی و کاریگری هست و لروی آبوری چو اگر انسان یک 30 سال کاری کردو تقاعد یا بازنشستگی یا خانه نشین بونی نو اگر انسان یک ایشی نو یارانه یک نبو کومکی جیانی بکات اگر انسان یک بیا کسو دلتنگی وانی تکتیا کن یکی لجگه کن او سه جگه پیاب کن و بچن تیا زقان بکن او جگه هیچی نگره که تختایی یکی تو زقه کن یعن خلب خواتیا بسیا نبوه لیوانا امانا کوب نو پالی یک بیا کار یکن یعن پرکن و دمتقه کن و یکو خموک یکن یعن لاون تنیا یکن یعن دواتیرن او بیا کاری دوستان بخشن دوستانی برز بخشن اینترنت که من توزی بریا هاتینو خزمت دن ایتر هر اونه بیجم که او دلتنگی و مانوی و شکتی و تقاعد و بازنشستگی و خانه نشین بونانه گشتی خموکی که لکسی که دروسه که اگر چی تک نبی او خموکی پیدر بکاب چوا بکی یکی لو جگه اله گمه گشتی کانه چی دو نفری چی دیان نفری چی اتماشا چی گمه کوی تو هر سیر کروی نوی لوینه با گمه کردن بروانی بوی جگه که تو او روشت وزه یک پیدا منو یک درکات و آماده تکا با جیانی دواتر اما هر سی بابت که اوتم لروی کومل ناسی و درون ناسی کوملایتی لروی آبوری و لروی زوان و فرهنگو امشتانه زور گرنگن ایتر دریجه نادم به ما اچمه سر بابتی زقان زقان یا هلماتان که خلق گمه پیکن من تا او جگه بتوانم بپله حولدم
باسی بازی چتی تان بکم او سا لبرد تی که برده که انا هاورد که وکو توپ زقیک حلماتی که لیه در بیرن دست یا نکر بچنینی باو تی که برده یعنو گلاله ایتر گلاله رقمان بو گلاله نرم من بو گلاله چخماخ من بو گلاله رنگی من بو کسی بیتوانه گلاله که رنگی دست بکوته و بیچنیه و زقی که جوانی لی خاص بکرده ای بۆ چنینی زەقەکەیش ئەبوایە بە بەردی ڕقتر لێمان بدایە بەردە ڕقەکە چەخماخ و زیاتر چەخماخ بەردێکە کە ئەیدەیلێک بڵاچە ئەدا لە تاریکیە بەردێکە قەدیم باوکو دایکی ئێمە لە پۆڵا و لەو چەخماخە تۆزێ پیفتیانە نا بینی بەردە چەخماخەکە و پۆڵاکە ئاوا لێیانەدا بەڵاچەیە لە چەخماخەکە چۆن ناوی پیفکەکە پیفکیش پوترکیای قارچک و بازی لە دارەکانە کە زوو ئاگریتێشەیە و بە زوانی ئەمڕۆ دەمای احتراقی وا لەخوار ئاگریتێ چوو فویان لێ کرد سکڵەکە گەورە ئەبوو شتێکی تریان ئەناهەلای فویان لێ کرد ئاگریان پێ کردو بەو چەخماخە کە ڕەق و بەردە نەرمەکەیان لێ ئەدا بە زانستێکی تایبەت بەردەکەیان گردە کرد و دوای ئەم چنینە وردە چنیانە کرد و دوای وردە چن نوەی ئەوە پاشۆری بوون پاشۆر هەر ئەو بەردەسە کە پێی پێ ئەشۆرن و زوورە چاڵێکیان تیاکەند و زەقەکەیان تێنا بە دەیان سوڕاندەوە جاروبارش دوو دانە لەو بەردیانە هەور زەقەکەیان وەکو زەردێنە هێلکە لە ناوی دوو چەرمێنە هێلکە ئاوا خڕەدا لە بینیا و زەقەکەیان سافە کرد بۆمە زۆریش جوان بێ و ئستکاکی کەمیە و زووریەکەی زووتر لا بچێ جاروبار وەکی چەقۆ هەسانیە دەی چەوریەکەی گوێزێ شتێک جیانەخستە ناوی پاشۆرەکە زەقەکەیان پێی پاشۆرەدا ڕەنگ و خاڵ و شتەکانیش تیا و ئەکەوتە دەن ئەمە زەق و ئەیان هاورد و زەقانیان پێکرد لە مۆلا زەقی کارخانەی ئەیان و هەر ناشکێت و مەڕمەڕیشیان پێوت زەقی شیشەین و زەقی ئاسنینیش زەقی ئاسنین کە هەرەو ساچمەی ناوی تایەی ماشینەکانە قورس و کەم کەسی ئەیتوانی زەقانی پێ بکا بەڵام ئەو زەقەکانی تر زەقانیان پێکرد شیشەیەکەش زوو ئەشکە ئەم زەقیانە ئەهاورد و جا ئەشرویانە کرد زەقان زەقان بە دوو شێوە ئەکریات دوو نەفەر و یەکۆ زەقان بکەن یا زیاتر لە دوو نەفەر ئەگەر دوو نەفەر و یەکۆ زەقانیان بکرایە هەر نەفەر ئەبێ زەقێکیان بێت و یەکێ یەک ماڵیش یا یەک حەج ماڵەکە ئیتر چی وێت بۆیان گرنگوێت شیشە وێ قەڵەم وێ پوڵ وێ چی وێ دای ئەنەن هەر بۆ وەسە دیار وێ دۆڕا و کێس و براوە کێس ماڵە زۆرتر کاری ئەوە بوو ئەگەر قەدیم یەقرانیەک زۆر گرنگوە و توانیانە قوماری پێ بکەن ئیمڕۆ هەمووی ئەو خەڵکە لە لایڤەکە بینیتان باوەڕ ناکەم هەر هەموویان هەزار تمن پوڵی وردیان پوێ وێت بۆ زەقان تۆ بێژە دە هەزار تمن ئەو دە هەزارە ئیمڕۆ پفەکێک کات ئەو نە گرنگ نیە دۆندرمەیەکە کات بۆ بەڕێزانەوانە دەرەوە بەستەنیەکە کات ئەوە دیارە زیاتر لەوەی کە بۆ قومار و بۆ فڕوفێڵوێت بۆ بێتاقەتی و بۆ فەراغەتە جا لە ڕووی ئەخلاقی چۆگەر درۆی تیا بکەن با ئەوە نەوێت مامەڵەی بازاڕوێت هەر بێ ئەخلاقیە ئەگەر ئازاری یەکتری تیا بدەن هەر بێ ئەخلاقیە ئەگەر ئازاری تیا نەبێ و سەرگەرمیە کوێ و بێڕێزی نەکرێ بە کەس و قومار و سوێن و قەسەم و درۆ و فێڵی تیا نەبێت وەکو گشتێکە لە وەرزشی چا هەر هەست کابرا دۆپینگە کات ناوی وەرزشی حرفەیی چە لێوای چا هەر بێ ئەخلاقیە مادامێ ئەم گەمە بەڕای من بێ ئەخلاقی تیا نەبێت لە ڕووی دەروونناسیۆ من بە شتێکی خراپی نازانم ئیتر ئەگەر باسی حەڵاڵ و حرام و من لەسەرەوە قسەیەکم نییە بیکەم زەقان و هەلماتان بەم شێوە دەست پێکات دوو نەفەر یا زیاتر لە دوو نەفەر ئەگەر دوو نەفەر بن ئەمە دوو نەفەرە گەمەکەن و ئەگەر زیاتر لە دوو نەفەر بن هەر ساڵێ یەکێک ئەوێتە نەفەری ئەوەڵ هەر ساڵێ یعنی یەک دۆر گەمە پێژن یەک ساڵ هەر ساڵێ یەک ئەوێتە نەفەری ئەوەڵ پێی یەژن شا نەفەری پشتری یەژن پێی براشا ئیتر لەوەکان یەژن دوو سێوەم و چوارەم و پەنجەم و شەشەم ئاخری ئاخرنەکە یەژن پێی قڕاڵ جا ئەم ساڵەکەی تر براشا ئەبێ بەشا و شا ئەچێ ئەبێ بە قڕاڵ قڕاڵیش یەک پلەتێتە بان هەر بەم شێوە خڕ ئەخوات تا تەواو ئەبێت ئیتر کەی تەواو بێ خۆیان نەزانن کەیمانوە بن
زۆر جار سەرەکە ئەگرن بۆ ڕۆژی دوایین ینی ئەوەی کە ئەمڕۆ براشاوە ڕۆژی دوایین دەست پێەکەن ئەوە ئەبێ بەشە ئەگەر گەمەکە درێژەی بێ. و جاروباریش ئەگەر زیاتر لە دوو نەفەر بن ببن بە چوار ببن بە شەش ببن بە پنج ئەبن بە شەریک ئەبێ لەرانە دەستەکان تاق نەبێ جووت بێت تا بتوانن دوو نەفەر لەم لە و دوو نەفەر لەولا ببن بە شەریک. لە گەمەی شەریکی چاشای ئەم بەرتیری کرد براشا لە گروپی ئەو وەردەست پێەکات بۆ یچە کێبێشاابێت ئەو سا بەردێکیان تەڕە کرد و هەڵیانە خست دەیان و تەڕیاوشک ئیتر بەردەکە بەردێکی پان بوو بە وشکە باتایە و کۆسەی مرۆبێژن خەتیا شێری یاژن لە خستنی پوڵایژن پشتیا ڕوو. ئەمە دەستی پێکرد لە ڕاستیە زەقان کوڕی گەمەیەکی تر بوو کە قەدیمان باوکو دایک یەمەیان کرد ئیسمی ئەو گەمە قاپان و قاپان یەک دانە ئێسکە سوقانی حیوانێکە لە قاپی قولیا کە هەر حیوانێک دوو قاپی هە قاپەکە ئێسکێکە وەکو مکعبێکی تۆزێ درێژە مکعبی مستەتیلە لا کێشەی مکعبە ئەو مکعبە شەش لایەنی هەست هەر وەکو تاسی دۆمینەوچێت کە یا تەختە نرد کە یەک لای یێژن پێی شا یەک لای پێژن وەزیر چوار لای ئەمێنێتەوە شا و وەزیر سەرەکانن کە وەکو کرمیتێک وەکو شەقارتەیەک سەختەوێسیەوە سەریوە ئەو چوار لاکەی تریش کە ڕەحەتتر ئەوێسێ یێژن پێی جک و بک و خەر و شەک ئیتر ئەوە قەواعەدی خۆی بوو ئەگەر جارێکی تر بوو باسیەکەین ئەم جارە باسی ناکەین ئەوە ئیسا بووە بە زەقان و یەکێ لەو گەمە کۆمەڵایەتی لەسەر کە ئیساییکەن جا لە زەقانە وەختێ دەسێ ئەچنە سەری یەکتری چوار لەملا و چوار لەولا کە ئەمڕۆ وێنەیەکی هەشت نەفەرەماندا چۆن گەمەیان کرد هەر نەفرێ بێ زەقێکی بێ و هەر نەفرێکی ئەبێ حەچێکی بێ حەچەکان لە یەک ڕیزدادا ئەنەن بینەکانیان یەک تا دوو متر لە بینەکانیانە بە پێی کەیفی خۆیان حەچەکان لە دووری یەک و دانەن و دەسەکەن بە تیرکردن یەکەم کەس کە شاس تیری خۆی ئەکات ئەچوات ئەگەر دای لە هەر ماڵەیەک یژن حەچەکەی خوارد ینی ئەبێ هەڵی بورێ و بیناتە باخەڵی ڕەنگە دەکات لە دوو حەچ دەکەن لە هیچ هەر لە هەر چنێکی دای ناتە باخەڵی ئاخر نەفەریش تیری خۆی کرد دوارە ئیسا ئەبێ یەکێ تیر بکە ئەگەر ئەو کەسە کە حەچی خواردێ شاکە خۆی وێ هەمتر خۆی یەکەمە ئەگەر ئەو نەو ئەو کەسە دایە لە ماڵەیەک خواردیە ئەوە یەکەمە لە دوای ئەو نەفری دووهم کە ماڵی خواردێ نۆرەیەسی تیرکە لەولا دوارە ئەکەوێتە شاو ئەو کەسەکانی تر تا قراو کەسێکە تیرەکە ئەگەر دەکا لە ڕەفیقێکی خۆی نەیکوشتێ وەلی ئەگەر دەکا لە کەسێک لەو گرۆکە کوشتێسی و ئەبێ بڕواتە دەر ئەگەر حەچی چی خواردوێت یعنی داوێ لە ماڵەیە تاقەیە ئەبێ ماڵە و تاقەکەی بداتی هەرکێ هەرچەنێ حەچ بخواوەکو سەرمایەوە لە باخەڵی و ئەگەر کەسێک لێی بدابیکوژێ هەر هەمووی لێسێنێ و ئەیکاتە دەرۆ ئەو کەسە حەچەکانی واپێ ئەتوانێ بیدا بە ڕەفیقێکی خۆی بۆ نمونە من پنج حەچم خواردێ و گەمەکە هینی هەشت کەسە ڕەفیقێکم هەست ئەتوانم سیان لە حەچەکانی پێ بدەم سیان بدەم بە ئەو دوان بەلای خۆمۆمێنێ هەمووی گرووەکە گەرەکیانە من بکوژن چون پنج حەچم پێیە وەختێ دوانم لای خۆمیڵا و سیانم لای ئەو هێرشەکان بەشەکەم لە بینی خۆم و ئەو ڕەفیقەکەمە بۆ بەم شێوە ئێمە گەرەکمانە هاوفکریەک بکەین هێرشێکی زۆر لەسەر خۆمان لاوین ئەمە ئەو مشارەکە ئیجتماعیە سەواەژمی تیمەکان و یەکۆ کێبەرکیەکەن ئەمە ئەو ڕقابەتە سەواەژمی و مشارەکەتێک هەست لێوە فکرەکەنەوە چۆن بکەین کە دۆڕاو نەبین ئەمە هاوفکریە چۆن یارمەتیەک بکەین ئەمە سینەرژی و ئیتر زۆر شینەکەمەوە بەم شێوە زەقانەکە درێژەی ئەبێت ئەگەر یەک ماڵە ماوە تا ئەو یەک ماڵە یەکێک نەیخوا یا لێی نەدا گەمەکە دوای نایە هەر کەسێک لەم دارودەسە ئەگەیێنە یەکتری هەرکێ لەلایە نابێ ئەگەر لە دژمن مەیلیان بێ لە دژمنەکەدەن مەیلیان بێ لە ماڵەکەدەن لە دژمنیش بدەی لە ملی خۆتێکەیت و ئەگەر یەک ماڵەی چوو خواردێت پەنجیان ماوێت و مادامێ دژمنەکان و بە زەق لێداوێت یعنی دەکەی لە زەقەکەیان ئەوان دۆڕاون و هەمووی ماڵەکانی تر هینی خۆتێ بۆ یەکانە ئەگەر گەمەکە هەر درێژەی بێ و یەک ماڵە بمێنێتەوە دەسەیەکیان تێن لە پاڵی ماڵەکە بە زەقەکانیان و ماتەکەن چون بەرانبەر ئەبێ هەر بێ بۆ و نێزیکە تا لەوێ بیکوژن ڕێک وەکو کۆڵیت و کەوڕاوە
ئیتر ئەمە فێڵ و لێزانی و دەسووتیر و دقەت و لێهاتووی ئێسک و ماهیچە و فکر و هەمووی ئەمانەی واتە. ئەگەر بەم شێوە گەمەکە بچواتە بەرۆ، ئاخری ئەگێ بە جێگەیەك تەواو ئەبێ و کەسێک براوە ئەبێت و کەسێک دۆڕاو یا تیمێک براوە ئەبێ و تیمێک دۆڕاوە. ئەلامەتی براوە بوونی ژەوەسە ماڵی زۆرتر وە بەلایەمانە ئەوکانی تر نیەن. جا لە ناوی ئەم کایەوە هێندێک خەتا هەست. ئەمە یاساکە زۆیژمی ئەبێنا ئەم خەتاە لە نەکەی و ئەگەر کردی خەتاکاری یەکێ لەو خەتاەلە ڕەنە هەر بە قەستی ژنەوێ زەقەکە تۆ ئەیخی بۆ ماڵەیەک ئەدا لە قاچی یەکێکێژن وڵا پووی گرتی ئەگەر پووەکە بەرگری وێ لە لێدانی ماڵەکە لە ئەوەڵۆ تیرەکاتوە یا ئەگەر ڕای کۆمەڵەکە چون داوەری نییە ڕای کۆمەڵەکەەوەی بە ئەیدا لە ماڵەکە ماڵەکەی پێدەن و زەقەکەی خەنە جێگەیەک جاروبار بە ئەم دەیکەن جاروبار هۆشیان نیەیکەن مادامێ زەقێک بدا لە قولی کەسێک یا لە چتێک بەری بگرێت بە ئەم بکوێتە بەری یەژم پووی و ئەبێ بۆ پووەکە بەرانبەرێدا بنرێ بە چتێک ئەو پووە جوبران بکرێت وێژن ئەوە پووەکەی بۆ نمونە ئەنەونە زەقەکە ئینەنە جێگەیەکی تر یا ماڵەیە ئەدەنە دەستی کابراوە. ئەگەر زەقەکە وەکو تۆپ لە خەتی فوتبال چووە دەرەوە یژن کەوتێسە ئەوت. ئەگەر لە ساحی گەمەکە کە زۆرتر قەدیم لە سربان ئەیان کرد. کەوتە خوار ێژن چووەسە کەڵک ئەبێ زەقەکە بێرنۆسەری کەڵک ئەگەر کەس ێگەرەکی وێ دەیکا ئەتوانێت لەوێ دەیکا وەێ ئەگەر دوو کەس هەرکیان لە کەڵ کەوت و نەخوارۆ هیچ کامیان نابێ دەکا لە ئەوەکەیان و هەرتیان ئەتوانن دوای ئەوە یەکێک لە کەڵک دەرچوو هاتۆ ناوی گەمەکە ئەوکەی تر بۆ لێدانی دەست پێ بکات. یەکێکتر لە خەتاکان چقاندنی زەقەکەس زەق وەقەی زەردێنە هێلکەیەکە کە بۆ ئەوە لێی نەدەن قاچی پیانن لە خاکە ئەیوە نەخوار ئەی چقێنن ئەمە یەکێ لە خەتاکانی زەقانە نابێبی چقێنی ئەگەر چقاندی تێن جێگەکەی پڕەکەنەوە دوارە زەقەکەی بۆدا ئەنەن و ێژن زەقەکە چقاندێ جاروبار پێی پیانەن ئەی پلێنن ێژن خەتای پلاندن کرد ئەبێ بێریتوە بینێتەوە جێگەکەی خۆی زۆر جارێکی شتا بەرانبەر بەرەکاتە ولاوە ئەنەونە زەقەکەی نەنە جێگەیەکی تر ئەمە ێژن پێی گسکردن گسکردن ینی فێڵکردن ینی لە یاسالادان و بە قازانجی خۆت و بە خەساری بەرانبەر هەنگاوێک هەڵبووی ئەمە یەکێک لە خەتاکانی زەقانە هەر ئەوە لە خەتاکان ێژین هاوکاریەکانی ژێک یەکێکی ئەوەسە تۆ ماڵەیەک یەکێ لەو حەچانەخۆ خواردتە ئەیدەی بە کەسێک بە قەرز بووەوە ئەویش لە جگەیەکە کاورایەک ێژێ بوو کوژم یا ماڵەکە بخۆم هەڕەشەیەکە لە دژمنەکەی دژمنەکە ێژێ ماڵەیەک تەدەمێ مەم کوژە وەکو وێژە با ڕخسەتێ پێیا بکەم چون کاورا ڕەنگە تیری پیاکە نەیکوژێ و دووریش بکەوێتەوە و ئەم ماڵێکێ لە دەست دەربچێ ڕەنگە تیریچ پیاکە بیکوژێ و هەر هەمووی گەمەکە بوات لە شەریکەکانی شەریکان ێژن ماڵەیەکی بدرێم با تیر و پیانەکە ئەوەی تر قەراردادێکە لەوێ لە بینی خۆیانە چۆن سڵحێ بکەین تۆ من نەکوژی و منیش بەرانبەرەکەی بدەم جاروبار لە گەمەکە ڕەسیە نەفەر بن ئیتر هەرکێ بۆ خۆی گەمەکە وەلێ یەکێکیان تاقەی دوانیانی خواردە و ئەم دوانیشە حەزەکەن ئەمە سێ جارە ئەو براوەست ئەمان دۆڕاون نێڵن بیواتەوە ێژن با دەست بکەین یەکە خواردنی تاقە لە خۆمان حرام بکەین تا ئەو ئۆکوژین ئەومان کوشت یا بەش یەکەین یا ئەو وەختە خۆمان دوانی بەران بەرکیەکەین ئیتر لەم حاڵەتە ئەم دوانە هەمیشه یەکێکیانە ڕوا بە دوای ئەوە ئەرنەیتوانی تێتۆ لای تاقەکەری ئەمەکە ڕوا بە دوایە بیکوژێ ئیتر ژیان لەو کەسە حرامەکە نێژن ڕاویان لێ بەش کردیە یەکێکتر لە قەواعدەکان یا هاوکاریەکانی ئەم گەمە کابراوا لە بەری دەستاگەرەك دەبی کوژی و هیچی چی نییە قەرەبووی بکبوو یژی ئیمساڵ بمێرە و قەرز منیش جارێ تۆ کەوتیتە بەرم هەرکایە خۆوت ناوکوژم ئەگەر یەک جار یەکێ لەو کەسانە کەوتە بەری دەست و بوارد وێراڵ نەوکوشت ئەو ئەم ئەرکێ ئەکەوێتە سەری تۆک و قەڵ و قەرارێکی ئەخلاقی کۆمەڵایەتی ڕۆژێکی تر لە جێگەیەکە ئەم جار تۆ دەست و چووە سەری ئەو بیکوژی ئەو ئەگەر داوابکە ناوێتەوە بێژی ئیمساڵ ناوێرم ئەو حەقیەت بێژێ ئایسا وەختی ئەوەسە ئەو حەقمەوا بلاتۆ بە گوزەشت بۆ می بکەیتەوە ئەمی چێژن پێی بواردن وەختێک کەسەکان ئەوەڵۆ دەسی پێەکەن یا هەر لە نیوەی گەمەکەی چا دەسی پێەکە تیرێک ئەکایەژە سەر و حەچ
یجه حرچه کیورت بوچی امکن جاروبر یک طاقه ماسورم کبرا بخواد گمکه دوائیتید بوی اگر تیری کرد تیرکی چی بخطا ها گرکی و طاقه کن نخواه یجه بیو حج بیو حج یعنی هر که لدج من کوتا برم کشتم کشتم ولی حچکه نخوام جاره گرک من گمکه در یجه بی یا بعضی وقت یجه بیو سره من هر بو حج تیرکم گرک ما کس نکشم رنگ رفیقی که لبردم یاوید لگمه یکی غیری تیمیا یجه با او نکشم یجه بیو سره هر حجا ایتر با یکی لم دوانه بیو حج بیو سره یا سرو حج سرو حج یعنی هر چه کوتا برم لی بدم بعضی وقتیش فقط ناوی کسکه و یجه مثلا بیو احمد بیو محمود یعنی بیو او یعنی تنیا او کسا نکجده هر چی که کجده بکجده تایبت من تیلی که تری چی واتی ها نکتویلی که وکو وشه باس کرد لیانا یک یعنی قورته قورت وقتی زقی کچواتا بنی برده کچواتا چاله یک ام زقی که اخی قورت یک دا با ملی اقنی با دیو یعنی والا پشتی قورتا نا کجرید ای چون بی کجین یجه زقی بو خلمه کرو ای خی حالی چکینه حالی چکینه یعنی برز بی خواه که قمپاره اواب چوا بدا بسریا کاتی زقی چوا پشتی قورت ابی بستر چک یا به حال چکندن لی بدن بعضی وقت کسا که پل اکات اما یجن پی پل اما یجن پی پل اما یجن پی پل یا بعضی وقتش اواب پل اکات اواب دست خاطا پشتی لسر دستی من بیون اواب پل اکات پل اکات یجن پل خشکه که اواب ایخی یا اگر ایخی اوا ایخی نای تقینی ای خشینی پلخشکش جزی خطا کنه یا لعولو یجن پلخشکا منها یا یجن نیمانه پلیش امانه سوا زقاکی پیخن در فارسی یجن کورا پل تقینی یما لیا پل بمه یجن بخستنی زق یجن پل تقندن او پل ایخین ناوکان یا جاوازا پلی شاری منها پلی هورامی یا پلی پاویی منها پلی عراقی منها ناوکان جور من نظام لهر که پل اکی پیشن باوی اجن پل خودی چه تکش بتم اجن پی زق بیل حلمات تیله و زور چه تکی تر تا ارائی تر لزقان بابتکانم گشتی ود بیری لیب که تو ایسا پومانی ما لبیر چوه گلال نزنین چیه بیو حج بیو سره سرو حج مثلا کبرا ها لشره کالو کلیایی نکرد تروشکی نکرد سروحچ هاو با گشتی یعنی جنوبیایی نکرد گناه دارو بیا گناحی نکرد و تیان سروحچ یعنی اوه جا قدیمانی اما وکو استانبو وقتی که یجین قدیم و جدید یعنی دنیای کون و دنیای نو اسمان زویکی وکی کرسکانی اگوره بیرکانی اگوره تیوریکانی اگوره امانجکانی اگوره کرسکانی جیان گوره یا کلتور بشونی اگوره قدیم ماشین سیاره نبو روبان نبو بلا تجیب کرو قاطر بو نالو نالو نشمن بو وسیله سربان قیرو ایزوبامو ایزوگامو نانو امچتانه نبو بان بوت کنکا قریانده سربانکا اکردو خولو لولا قریانده کرانو پی بان ناو لولا کان لی اوشانو و بانتلرک اینتلن ایسا تلندن کسی چوزانی چیه بانتلرک لشاره که باور نکم و کجوان رو بیستانه بانتلرک لسربانکان ماوی بانتلرک بچی اینجولان اصنه که انتیه خست اینو پی هچاله بعضی وقت لدار دروسیه نکر هچاله نماوی بایه کانه پیویسته کمیک اگر بچین و دوا باسی زقانکین صاحی زقان بری مال نو استا خلق اچن لدرو زقانکن او سا بانی آوائی وقت اینو بان برزایی نو بان ریک منظور یعن سربانو لدهاتا بانکن گشتی با یکو کناواجه تیاو بر روشنایی ناوی گورکان و گلخانکن جارو بار زق لیو کهو تخوار اینو کلکی ها یا لسربانو پاسارکو کهو تخوار اینو کلکی ها بچی نو باسی که بانو سربانیش بکن و بابتا کمانیم شو دعا بیرین تاب زنین با گرانی دنیا اما چنی وشه من لیسن دیاسو وقتی گره که انه بیشن کسی که زور بی قایلتی جن یجی گیای سربانه گیای سربان چیه؟ گیای سربان با گیشتم پی باس یکم تاب زنن اوان نزانین لپندی پیشینانا لقصه شاعرانا لقصه کردی کونا لقصه باوکو دایک منا زور غریبی هست پی اکین هینی واسه
گەمەی ئەلکترۆنی و دابڕان لە دنیای ڕاستەقینە و گفتوگوۆی کۆمەڵایەتی و ژیانی کۆمەڵایەتی ئەوە پاپجی و فلان و فلان خەریکەنەوەکانمان لێ ئەسێنێ. من نایژم دنیای ئەلکترۆنی و دنیای مەجازیش نەبێت، نەبێت ژیان ناکرێت ئیمڕۆ، بەڵام کەسێکە لەم ژیانە گوم ئەبێت تەمەنێکی 70 ساڵ قەرارە بژی، پێشینەیەکی 7-8 ملیۆن ساڵ ممکنە لە دەست بدات. با ئەوەی چی پێبێت لەم دنیا؟ بان وەکو بانی خانوو قەدیم بۆوە تکە نەکات، باران نەوارێت، باران ئەوارێت و بان تەڕ ئەبێ و تکە تێتە ماڵ و قەرارمان لێسێنێت، ئەو سایان و پیاوی بێ قاویلەت تکە قبوڵەکە، بان تکەی پلەیە جامێنە نابەری بۆوە ڕۆژ بێتەوە و بارانەکە خۆش بکا و جابچنە من بیتێن ئەیان و کوڕی وە قاویلەت ئەمە قبول ناکە. کاچویتە ماڵێ جامێدان ریا لە بریتکەکە پیاکە لە خۆی و خەجاڵەتی کێشە، یا ژنەکەی و پیاکەمان نییە لە ماڵا، یعنی پیاو لە ماڵایە نابێ ئەوبانە تکە بکە. تماشاکە چۆن لە پاڵی بانە ئەرکی کۆمەڵایەتی و پیا و ژن کە ئەو مێژووە پیا و سالار بووە جیاوازیەکات، ژن هەڵەسا خۆی ئەچوە بانبانێت پلان جاروبارەیان و ژن نییە پیا کاری پیاکە چیەکات. ئەوە بابەتی فیمینیستی و پیاوسالاریە، ئەوە بێت لە جێگەی خۆیاباسی بکەین، بەڵام هەر گەرەکمە لەسەر بان قسە بکەم. ئەم بانە کە ئیمساڵ ئەتلیا بەورە نیشتەبانی و ئەماڵیا خۆڵەکەی ئەچوو بۆ ساڵێکی تر ئەبوایە لە بەر لە بارانی پاییز لە ئاخری هاوی ناخەلە و خەرمان ئەنریا یەک بانە ناو بکرێت، ساڵی یەکجار، دو سێ ساڵ یەکجار بانە ناو خۆڵێکی چەسپاری بتەوی جوانیان ئەدۆزیوە، ئەیان هاورد تەکی کاو کلۆش ئەیان کردە قڕ چەند ڕۆژێ دایەن ئەنا تا بترشی بەو خۆڵە ئەیان و پاخواایە قڕی گرتوسە و پاخواۆ پاخوا کۆمەڵێ قڕ و ئەگیریاوە ئەیان و پێی پاخواایە قڕی گرتوسە و ئەیان و بۆ چیەسی ئەیان و بۆ سەربانیە. ئەو کارە کە هەڕەکەی نەخستە سەربان و ماڵەکە شییانە کرد ئەیان و پێی بانە ناو بانە ناو کە ئەکریا بانەکەیان نەگرت سەر پاسارەکان کە بنی پاسار و بنمیچەکان و دادیان نەخستە سەری تا بەورەکە ئەخێنەخوار نەدا بە دیوارەکە تا باران دیوارەکان کە قڕبوون نەیان شۆرێت. بەو چتەکە ئیمڕۆ پێژن باڵکون لە کوردیا ئەمان و پاسار جا ئیستا باران ئەوارێت ئەبێ ئەو بانە بتلێت تا باران شەو لە بانەکە نەمێنێتەوە سوحیە خەڵی تەکێنێت بانەکە شی بکاتەوە بە بارانی دواتر بشۆرێ. ئەوە ئەبوایە بچوێنە بان بانیان بتلاندەیان و بە دوو لاغات لاندمە، یعنی بەڕاست و بە چەپا تانوپۆی بانەکەم داوەسە یەک جا پاسار ئەگەر بانتلێن کە بوردایەتە بانی بانتلێرک بەردێک و 50-60 کیلو گرد وەکو غەلتەک دروستیانەکرد تا بە هەچەڵە بیوێت و بێریتی بانەکەی پێ بکلێنی. بەردەکە لە پاسارەکۆ بچوێتە خوار ئەکەوتە خوار و ڕەم و بانتلێرکەکە بشکێت خۆسای گەرەک و بیچنێت و دروستی کاتەوە بەم ئاسانیە دەست نەوەکەوت، یا ئەشێ بچوایی بەدارێ بوو کوتایەتەوە بەو دارە پاساریان پێکوتەوەیان و داری پاسارۆ کوت. جا بۆەوە دارەکە نەلکێ بە قوڕی پاسارەکە، پاسارەکەیان کالێ ئەوەشان کە کایان لێ ئەوەشان و یان کوتاوە پاسار ڕێک و جوانە و بانی و ماڵێک پاسار و بانی ڕێکوایە نیشانەی خیرەتی پیا و ماڵەکە و پختەی ناوی ماڵەکەی چوو. ئەم کات جاروبار دانەدانەیە تۆمی تیا و ئەو تۆمە لەسەر ئەو پاسارە سەوزە و تۆمی سەری ئەو پاسارە نە بۆ خەلە و خەرمان ئەشیا نە کەسیش حەزی لێیە کرد، هەر کەسێک ئەچووە بان یەکەم کارێکی کرد گای سەر پاساری هەڵە کێشاوەکو مزاحم بۆ یەکانە بە کەسێک بیان وتە بێقیمەتەیان وەکو گیای سەرپاسارە، وەکو دانی سەرپاسارە کە هەم پاسارەکەی خراوە کرد هەم بێقیمەت و بێجیە و بێڕێگە سۆز بوو. کە پاسارەکەیان نەکوتاوە بانەکان خۆشە و ئەو بانە خۆشانە کاتی بێکاری خەڵکە چوون لەسەری دا ئەنشتن و ئەوەی کە ئەمڕۆ لەو دەشتانەوە بە زەقانەکرێت لە سەربانەکانەوە کریا بڕێک لەسەر کوناوەجەیەکە دانیشتن دەستیانەگرت بە ئاگری ئەو ئاگردانە لە خوارۆ ڕیا خۆیانیان گەرمە کردەوە بڕێک خەریک و نێردان و چوزانیان لەسەر قوڕی بانەکە بە چێوێک خەتیانە کێشا ئەیان کرد بڕێک خەریکی زەقانون جا لەویا زەق هەم پووی بوو چون سەربان و ئەیدا لە قاچیەکی هەم ئەکەوتە خوار کەڵکی بوو هەم بانەکە نەرم و قاچیان پێنا چەقاندنی بوو هەم قورت و زۆر شتێکی تیا و لەویا ئەیان کرد.
یەکێ لە نوکتەکان کە لەوێ ئەبێ بەرچاوی بکەین، یەکێ لە شیعری شاعیرەکانە مامۆسا قانیع شیعرێکێژێت کە لەوێ باسی بانەکات. من بەو شیعرە ئەچم بۆ کۆتایی بابەتەکەمان. کەرا وەکو پێشتریش وتم من بێڕێزی بە هیچ کولتور و نەتەوەیەک ناکەم، ولێ لە پێش ئەبێ کولتور و نەتەوەکەی خۆم ئاگام لێی بێت، ناوێ گیا مەگر گیا لەسەر ڕیشەی خۆی ناڕوێت، مەگەر ئەبێ من لەسەر ڕیشی دارێکی تر. ئەگەر ئێمە ئێژین شێرپەنجەی داربەڕوو دووکە، چون دووک لەسەر ڕیشەی داربەڕوو ئەڕوێت، داربەڕووەکە و خۆی چی وشکەکات؟ ئێمە حەزەکەین لەسەر ڕیشەی خۆمان بین، تورکیش لەسەر ڕیشەی خۆی بێ، عەرەبیش لەسەر ڕیشەی خۆی، فارسیش لەسەر ڕیشەی خۆی، بریتانیاییش لەسەر ڕیشەی خۆی. بەڵام لەرا مامۆسا قانیع ئەم شیعرەیەژێت، من هۆکەی کەی ئەویە وتێ نازانم، بەڵام شیعرەکەی جوانە. دێڕی ئەووەڵی ئەگەر تنە من نییەم لەسەر ئەوە، چون زۆری لەو زانستانە دەسم کەوتی لە یۆنان و لە فارسی ئێران و لە تورک و عەرەب و کەسانێکە مامۆستا و خزانیار بوون دەسم کەوتێ لە پێشتری چاوتمە. هەر کەس زانستێکی بوو خەڵک پێویستیان پێە و ئەبێ وەرگێڕی بکەن. بەڵام جارەکانە لەبەرا بە بابە بێژە بابە لەو لا بێژە پاپا، و مامۆ بێژە مامۆ لەو لا بێژە عەموو، لەبەرا کوردوە لەو لا هەرچی. من ئیستا بۆ خۆمی کوردێژم، گەرەکمە ماسی و منەم گەرەکە بوومە مارماسی، چون ئەزانم نابمە مار، نای حەزیش ناکەم زۆر بکەم بۆ ماربوون ببم بە مارماسی. ئاوا مامۆسا قانیع شیعرێکێژێ، من کە ڕۆڵی کوردەکانم تورکوتارم بۆچیە؟ تا برای پشتیم ببێ یاری لە مارم بۆچیە؟ تا کلاشی بەنچنی ژێرمەحکەمی خۆم دەست بدا قۆندەرەی تەسک و ترسک و لاروخوارم بۆچیە؟ تا کتێبی وەسفی خاکی کوردستان ئینشا ببێ وەسفی ڕوکنااباد و بەهری ڕوودبارم بۆچیە؟ تا سەبیلی زەرد و سووری فیتکە دووری خۆم ببێ فلتەفڵتی نێرگەلە و تۆپی سیغارم بۆچیە؟ شەربەتی هەرمێلەت و دۆشاوی شەوەکەم دەستکەوێ ئارەق و تریاکی وەک زەهری مارم بۆچیە؟ نەیکە شمشاڵە عەزیزم سەد گرامافون ئەژی، سۆزی شمشاڵم ببێ من عودوتارم بۆچیە؟ ڕانەک و چۆخم دەستکەوێ چیمە لە فاسۆن و حەریر، جاوی خۆماڵیم ببێ چیتی توجارم بۆچیە؟ بانی خێڵان ئاوەدان بێ بۆ قەڵەم بۆ کوردەکان، تازە ئیتر ئۆچی پێسی بەدنیگارم بۆچیە؟ مەبەستم ئەم تیکەوە بانی خێڵان یا گەڕەکێک وێ جێگەیکێ قەڵەمی لێبێ، یا ئەگەر بە نوکە چێوێک وە بانی خێڵان و بانی سربانەکانی دێهاتە کوردیەکانیش نووسین و خوێندن فێری مناڵەکان من بکەین، ئەتوانین. پێویست ناکە بۆ لای بێگانە دەسی داماوی درێژکەین. و بانی خێڵان ئاوەدان بێ بۆ قەڵەم بۆ کوردەکان، تازە ئیتر ئوچی پێسی بەدنیگارم بۆچیە؟ تا ببێ بەفرا و مێرگ و چیمەن و ئێلاخی خۆم، ئاوی سوێری درکە ئاوی سێر و ئاوی سوێر و درکە زەردی گەرمەسارم بۆچیە؟ تاژاری نیکتەگۆ وەک قانیعێ پەیدا ببێ دەفتەری ئەفسانەی کۆنی پڕ لە ئارم بۆچیە؟ من دێڕێکم لەوێ نەوت لەبەر ڕێزگرتن لە بڕێکەس کە کاتی خۆی بێڕێزیان کرێ بە مامۆسا قانیع، و ئەویش ئەمەی بەرانبەریان وتە. من ئیستا حەز ناکەم ئەوانە من بێژم. و ئیسا بەڕێزان لە ناوی ئەم شیعری مامۆسا قانیع، تا سەبیلی زەرد و سووری فیتکە دووری خۆم ببێ، کابرا چوو زانێ سەبیلی زەرد و سووری فیتکە دوور چییە؟ سەبیلی زەرد و سووری فیتکە دوور دەمەسگارێک و لە داری بەڵاڵوک ئەیان کرد، و بەڵاڵووکی زەرد و بەڵاڵووکی سوور و بەعزێوەت خەنەیکییان تێدا جوانیانە کرد، و جگەرەکەی ئەدا بەدەمی دەمەسگارەکەەوە نیکۆتین دێر ئەگەیە دەمی ئەم زۆری لە ناوی دەمەسگارەکە ئەماوە فیلترێکی دەستکردی کوردی، و کە سیارەکە تەمامە و ئاوا دیانەکرد سیارەکەیانە تەکان ئەیو سەبیلی زەرد و سووری فیتکە دوور لێرە لێ دەم لێوە جگەرەکە دەر ئەچێت. فڵتەفڵتی نێرگەلە و تۆپی سیغارم بۆچێ؟ فڵتەفڵتی نێرگەلە یانی قلیاناوی، نێرگەلە ینی لە ناوی گەلەی بزنوڕانە بە تایبەت لە ناوی بزنە ساورێن یا خرد فڵتەفڵتێکەکە لە وەختی هاتنە وەرزی ئەوەی کە بزن و هەر بزنەکان بێژین، بزنەکان بێنە ساورێن یا
میەکان بێنە بەران، ینی وەختی سکس و بەرهەمهێنانی کار و بەرخیان. ئێژێ من قلیهناهێم بۆچی ێژی هەمیشە خرتێک والی و ئامرقە مرقێزی یا شربەتی هەرمێلەت و دۆشاوی شەوەکەم دەستکەوێ، شربەتی هەرمێلەت و دۆشاوی شەوەکە ئەوسا هەرمێلەت و قەیسی و کژمیژ و تو ئەمانیانە لە ئاوێکە ئەخریسان ئیمڕۆی وێژن پێی حەفمیوە گشتی تام و ڕەنی دروینەس. ئەو وەختە لە وەرزی میواتە میوەیان لەتە کرد و وشکیانەکرد، وەکو ئیمڕۆ میوەی وشکە فرۆشن، لە وەرزی زستانە میوە لەتەکەیان ئەخریسان و شربەتێکیان لێ دروستە کرد، ناویان ئەنا خۆشاو. خۆشاو دەرمانی هەزاران بێویتامینی و بەتایبەت مشکلی ڕوودەی پیرەکانوی. هێژێ شربەتی هەرمێلەت و دۆشاوی شەوەکەم دەستکەوێ، من ئارەق و تریاکی هەروەک ژەهرەمارم بۆچیە. شەونشینی و شەوچێرەی شەوانە خەڵکی کوردەواری لەبێ تەلەڤیزۆنی و ڕادیۆی و بەرق و زەبتا کۆ ئەکردۆ و ئەمەیان ئەخوارد لە هەر چوار دەوری کوردستانە. حەزناکەم ناوی نەتەوەکان بووم، کۆ ئەبنەوە خۆیچم گەیشتوم بە کۆڕ و کۆبوونەوەیانە بۆ شەونشینی و شەوچێرەی چیان تریاک بووە و بە کۆمەڵ کێشایانە. ئیتر لەسەر بابەتەکە زیاتر ناچم، گەرەکم بێژم زەقێک 40 ساڵ منی بردە دوا و سەدان وشەی خستۆ بیرم و لە ڕووی دەروونناسی و کۆمەڵناسی و ئابووری وە زۆر نوکتەی خستە بەرچاوم کە گممان کردەوە ئەگەر هەر شەوێک لەسەر یەک گەمە یەک کاری کۆن ئێمە بدوێن ڕەنگە دەیان شەومان گەرەکوێت تا دابچڵەکەین چۆن خەریکین بەدەستی خۆمان زوان و وشە دەوڵەمەنەکانی زوانی خۆمان ئەنێنە قەور. هەر وەک وشەی وەرزەکان خاکە لێوە بانەمەڕ جۆزەردان، خاکە لێوە گیا تازە دەرهاتەوە ئەوەڵی بەهارە، حەیوان گەرەکێک گیا بخوا خاکە درێ بە لێوی وە خاکە لێوەس، یعنی گیا نزمە و لێوی پەز بەخۆڵۆ. ئەگەر ئیساوانیە وەرزمان تێکدا بەو چتانە لە ئەوەڵی بابەتی کەوتم. بانەمەڕ کە پەزە و ڕنۆ و خوریەکەی لێکەنەوە هەوا گەرمی کردێ، جۆزەردان کە یەکەم گیایەکە لە کوردەواریە خواردەمەنی دەستکرد جۆز زەرد بووە و هەڵیە پرۆزێنن و گڵەزەردەی لێکەن و یا درەویەکەن. خاکە لێوە جۆزەردان پوشپەڕ گەلاوێش خەرمانە، خاکە لێوە بانەمەڕ جۆزەردان پوشپەڕ کە بە ناوی گیا ئەچی و پوش ئەپەڕێ و قلاس ئەچوا بەگوێرەوە و کەوشەکە تا پوشپەڕ گەلاوێش خەرمانان. گەلاوێش دوومین مانگی تاوسانە هەستێرەی گەلاوێش تێتە ئاسمان و ئەدرەوشێتەوە هەر لە ئەوەڵی ئێوارەوە، و خەرمانان ئاخرین مانگی هاوینەوە کە ئەبێ زوو خەرمانەکان کۆکەیتەوە چوون پاییز وا بەڕێوە. پاییزیش ئەم پاییزە نەبوو، زوو ساردێکرد و زۆر ئەواری یانو ڕزبەر خەزەڵوەر سەرماوەز. ڕزبەر ڕزیانی هەنگور لە یەکەم مانگی پاییزە بەری ئەگرت، لە دوومین مانگی پاییزە گەڵا ڕێزان و گەڵا ئەوەریوە، و لە سێهەمین مانگی پاییزە زقم و سارد و سۆڵەت دەستی پێکرد و پەتا ئەهاڵ یانو پێی سەرماوەز. لەولا زمسانە هات یانو بەفرانبار مانگی ڕابردوو بوو کە بەفر نەواری بەفر دەستی پێکرد دوای باران و پەڵەی پاییز. لەولا ڕێبەندان بەور ناڵی لەسەردار بەجێ ئێڵا بۆ وەرزی هاوین و بەهار. ڕێبەندان ڕێگا وەسیا لە خەڵک وە ڕەشەمە، بای ڕەشەمە هەڵیە کرد و ڕێگە وردە وردە بازە و ڕەشایی کەمەکەم ئەکەوتە دەر و ئەچوین بۆ ئەوەڵی بەهار و دووبارە خاکە لێوە. هێمە ئەونە دەوڵەمەنین حەیفە پشتکەینە زوان و کولتوری خۆمان، و بەنا ئاگاییش بێڕێزی بکەین بە زوان و کولتوری نەتەوەکانی دیکە. بەخۆمەتە نەسپێرم شەوێکی شاد هەر خۆش بن. ئەو بابەتەکە تەواو بۆ کامنت و نوکتەیش ئەوە کامنتەکان بازەکەم. ئەگەر کەسێک قسە کامنتەکانم باس کرد، قسەکە درێژەی بوو، دەقیق بوو بە یەک سەعات، یەک سەعات زۆرە. ئەگەر کەسێک نوکتەیەک بوو یا چتێک بوو گەرەکی و لەسەر ئەم بابەتە درێژەمان بێت درێژەمان نەبێت، چۆن بێژینی کورتی کەین و بڕگە بڕگەی کەین و هەر شەوێ کوتێکی بێژینی یا هەر چۆرێکی تر حەزی کرد، تکاکەین کامنتمان بۆ دابنات لە ژێری ئەم پۆسە. وتم ئەمە وەکو ئاختساس من لەسەری قسەم نەکرد، وەلێ وەکو حەزێک و بێتاقەتیەک و بیرەوەریەکی کولتوری هاتمە خزمەتتان.
ئیتر کاتتان نارم چاوەڕوانی کامنتەکانەکەم بزانم چیتە و چیم پێژن تۆزێک وێسم شاید شتێک هات وەڵامێ بدەم و ئەگەر هیچ نەهات دواترت کاکەم کامنت لە ژێری پۆسەکدانن نەبووەوە کامنتمان پێویستێت بۆ ئەوەی کە پڕ کامنت بێت بۆ ئەوەی کە ڕێنمونیمان بکەن وە بزانین چی بکەین بۆ داهاتوو هەرچەند کاتیشمان زۆر کەمەوە لێ پێم خۆشە وەکو ئەرکێکی کۆمەڵایەتیش لەم بەشەها کاتدا بنی دۆستێک وتیە ناوی مانگە کوردیەکان لە پشت یەکدانی ڕەنگە نەگەێم ئەم کارانە بکەم ئیسا یەژمی و کە ئەم لایڤمانە بەڵاو کردەوە لە خۆیتیایە ئەمێنێت لە فەروەردین و لە یەکەمین مانگەوە دەست پێەکەین خاکە لێوە بانەمەڕ یا برینەمەڕ جۆزەردە پوشپەڕ گەلاوێژ خەرمانە ڕەزبەر خەزەڵوەر سەرماوەس بەفرانبار ڕێبەندان ڕەشەمە دۆستان لایڤ جۆرێکە کە ئەمەمان نارد ئیتر من کامنتەکانی ئیستا نامێنێت بیوێنم یعنی هەر ئێستا تەواو بوو ئەچوات ئەگەر ئیستاش تماشای لایڤەکان بکەم ئەو چتانە بکەم چاوم لە ئێوە ئەبڕێت ئەبێ هەر تماشای سەفحای مۆبایلەکە بکەم بۆمان ناکرێت تکایە دواتر بۆمان دانن زۆرێ لە دۆستان یەژن بچۆ دایرەک تماشا بکە بۆ وەڵام نادەیتەوە بەڕێزان ئێوە خۆتان تماشای هەر عێرا بکەن بزان چنێک کامنتێ من زۆر کاری ترم هەست پیاناگەم لەسەر سەفحای ئینستاگرامەکەیش نووسراوە کە ئێمە ناگەین دایرەکت و تەلەفون و ئەوانە جواب بدەین و تکایە عاجز مەبن لێمان دووسێ جاریش تایسا هەر هاتوومە پشتی ئەم سەفحایە داوای لێبوردنم کرێ بڕواتان بێ بۆمان ناکرێت کات نییە ناگەین ئێوە بە سادەیی بە یەک پرسیار دەست پێەکەن و ئەم پرسیارە ڕەنگە نووسینی چەند لاپەڕە وەڵام و چەند سەعات دەمەتەقە و چەند جار دەمەتەقی گەرەکرێت کە کاتەکەی من ئیجازە نادا ئەگەر بێمە ناوی پرسیارەکە ئەوێتە تەعاهد دەبێ درێژەی پێ بدەم ئەگەریش نەیەم ئێوە ڕخنە مەگرن چون ئەوە ئەرکێکە بە تایبەت لە جێگەی خۆیان پسپۆڕ دانیشتووە و عیادە و دەفتەری خۆی دانا بۆ ئێوەی بەڕێز بچن بۆ لای و ئەو کارانە بکەن منیش بە بەشی خۆم دانیشتو و دۆست و هاوڕێ و هاوکار پرسیار و تایبەتمەندی خۆیانێنە هەر بەوانی چا باوەڕ کەن ناکەی وەڵام بدەم و ئیتر کاتتە نارم چاوەڕوانی ئەوەکەم کە بۆمان بابەت بنێرن وتیانە مامۆستاقانە چەند کتێبی هەست من بزانم زایاڵی زرێبارم بینیوە گوڵاڵەی کوردستانم بینیوە دیوانەکەیم بینیوە کە هەر لەوانە کۆبووە سۆ کەسانێکیش لەسەر ژیانی مامۆستا قەناعچتیان نووسیوە من ئەتوانم بۆ خۆم بێژم نازانم چەند کتێبیە وەلێ چەندانە کتێب تایسا بە ناوی مامۆستا قەنەعۆ بەڵاو بووەتەوە هەوڵمدا کەوتونە دەسم بیان خوێنمەوە وەلێ وا ئەزانم سەرەکی ترین چت لە مامۆستا قەنە ئەوەی من تایسا دیبێتم دیوانی شعرەکەی مامۆستا قەنەعۆیەتی بەخوای گەورەتان نەسپێرم شەوتان شاد خۆ ئاگەدارتان بێت